لەمای ڕابردوو بابەتی هێزی بەرپرسان لە ناوێشێتی زۆر باز دەکراوە دەوترێ باڤڵ تاڵەبانی دەستی بۆ ئەم مەلەفە بردووە دەیەوێ هێزی شەخسی نەهێڵرێ ئەم پرسە بەکوێ گەیشتووە لە ناوێشێتی ئەم بڕیارە تاکۆتایی جێبەجێ دەکرێ یاخود چەند هێزێکی گرتووەتەوە گۆڕانکاریەکە دەوەستێ گۆڕانکاریەکان بەردەوامە بن و ئێمە چۆن لە ئۆرگانە حزبیەکانە گۆڕانکاری ئەکرێ و ڕێکەخرێتەوە بۆ باشتر کارکردن و ئەدای باشتر لە لە مەسەلەی پێشمەرگە و مەسەلەی حکوومەت وانەیشا هەر بە هەمان شێوە ئەگەر پێویستکە لە هەر شوێنێکە گۆڕانکاری بکرێ سەرجەم هێزەکان دەگرێتەوە سەردەم سەرجەمیان دەچنەوە ژێر یەک فەرمان بێگومان بەڵام لە هەر بکوتم لە هەر شوێنێ پێویستکە گۆڕانکاری بکرێ ئەیکەین و لە هەر شوێنێکە وا باش بێ بۆ یەکێتی کە گۆڕانکاری تیا بکا بۆ پێویست بێ ئەکرێ پێدوایە ئەم هەنگاوانە سەر بگرێەوە سەرجەم هێزەکان یعنی هێزنە لە بە دیاریکراوی لە ژێر دەسەڵاتی یشێتی هێزێک نەمێنێ کە ناوی هێزی بەرپرس و هێزی شەخز بێ زانی خۆی هەموو گۆڕانکاریەک لە هەر ئۆرگانێکا بێ حزبی بێ حکومی بێ لە هەر عسکەری بێ هەموو شوێنێکە کە گۆڕانکاری ئەکرێ ڕەنگدانەوەی باشە بێ بێگومان لەبەرەوە لە هەر شوێنێکا بکرێ من پێم وایە ڕەنگدانەوەی باشێ بێ و نەتیجەی زۆر باشێ بێ